بەهۆی بوومەلەرزەکەی 12 لە سەر سیانزەی ئەمانگەوە کەرتی تەندروستی دەربەنیخان وەک سەرجەم کەرتەکانی تر زیانی زۆری بەرکەوتووە و لە کۆی سێ نەخۆشخانە دوو نەخۆشخانەیان بەهۆی داڕووخانی بەشێکی زۆری بیناکەیەوە چۆڵ کراوە. لە ئێستادا تەنها یەک نەخۆشخانە کراوەیە کە نەخۆش سەردانی بکات و بە گوتەی هاوڵاتیانیش ئەو بنکە تەندروستیەش لە ئاستی پێویستدانیە. بەڕێوەبەری گشتی تەندروستی دەربەنیخانیش دەڵێت گەورەترین نەخۆشخانەی قەزاکە تووشی داڕووخان بووە و بەپێی ئەو خەملاندنەی کراوە بڕی 2 ملیار دینار پێویستە بۆ نۆژەنکردنەوە و دروستکردنی نەخۆشخانەکان. کەرتی تەندروستی یەکێکە لەو کەرتانەیە کە زۆرترین زیانی بەرکەوت. لە ئەنجامدا ئێمە سێ نەخۆشخانەمان هەیە، نەخۆشخانەیەکی گشتی لەگەڵ دوو مەڵبەندی تەندروستی کە پێشتر خزمەتی خەڵکی شای دەربەندیخانیە کرد. لە ئێستادا نەخۆشخانەی گشتی شای تۆفیق کە نەخۆشخانەیەکی 400 قەرەوڵەییە و نەشتەرگەری گشتی و ساڵی ویلادە و زۆر خزمەتگوزاریە کرد، لە ئێستادا وەستاوە مەڵبەندی تەندروستی شەهید حەمید. ئەویش بە هەمان شێوە دیوارەکانی کێشەی تێکەوتووە، سەقفەکەی لەسەر ڕووخانە، حکومەت بێتە سەر خەت. وەلو وعدیان پیاوین کە قسەخانەکانمان ئەوەی کە نۆژە نەکرێت و نۆژەم کرێتەوە، خانەی پزیشکان و مەڵمەندی تەندروستی شەهید حەمیدیش ئەبێ بڕوخێنرێ و دروست بکرێتەوە. بۆ بەدەمەوە هاتنی دانیشتوانی دەربەنیخان ئەمڕۆ تیمێکی تەندروستی کە لە 40 کەسی پسپۆڕ و خوێندکاری خۆبەخشی کۆلێژی تەندروستی زانکۆی سلێمانی پێکهاتە بوون سەردانی قەزاکەیان کرد. هاوڵاتیەکیش نیگەرانە لە بەدەمەوە نەچوونی لایەنی پەیوەندیدار لە کێشەکانیان و بەتایبەتی کەرتی تەندروستی. ئەرە وەڵا بمە قوروانی ئیتر گوازمان خراوە و شەو ڕاکەینە دەرۆ و بخوا هیچیە نەدا پێمانێمان و خانەگەشتمان شەقی بردووە و بەخوا ئیتر نازانم ئەمە وعزی دەرۆنی خان ناوەڵا لە خوای گەورن لە کەس نەتەچیان لە پێش لە بوومەلەرزەکە و ئەترسین و تێینە دەر و چوزانم تر خۆفم خافاتی لە خۆی دروست کردی و شەو خەوی نییە و بۆ خۆ وەڵا حەزەکەم پێم خۆشە ڕاگری کۆلێژی پزیشکی سلێمانی دەڵێت ئامانجیان لە سەردانەکە بەسەرکردنەوەی نەخۆشەکانە تا هەر نەخۆشێک پێویستی کرد ڕەوانەی نەخۆشخانەکانی سلێمانی بکەن. نەخۆشەکان کێشەکان فراوانن، ینی کێشەکانیان هەندێک کێشیان هەیە کتوپڕە لە ئەنجامی و مەرزەکە ڕوویاوە کە بەهۆی سەرما و سۆڵی دوای بوو مەلەرزەکە و ترس و دڵڕاوکێ و ژمارەیەکی زۆر ترس و دڵڕاوکێ و نەخۆشی دەروونییان توش بووە. ژمارە هەرچەند پسپۆڕی دەروونیشمان لەگەڵە ئاماژە بەوە بین و هەندێکیان نەخۆشی بڵێی نەخۆشەکانە کۆنەکانن تۆزی خراپن و شەکرەکەی زیاتر بەرز بۆتەوە، زەختەکەی زیاتر بەرز بۆتەوە. هەندێکیان نەخۆشی لە ئەنجامی سەرمای دوای بوو مەلەرزەکە، تووشی تیاباتی هەوکردنی سی و بۆری هەوا. سەرەڕای ئەوەی حکومەتی هەرێم بڕێک پارەی بۆ نۆژەنکردنەوەی کەتە جیاوازەکانی قەزای دەربەنیخان دابین کردووە، بەڵام تا ئێستا هەنگاوی ئەو تۆ لە چوارچێوەیەدا نەنراوە. وشیار محەممەد، کەناڵی ئاسمانی بەیام، دەربەندیخان.